جا عەزابی قەبر هەیە، وەکو چۆن دایکێک چەند ساڵ ڕۆڵەکەی خۆی گومەکە، لە دوای بینینی ڕۆڵەکەی خۆی کە باوشەکاتە مناڵەکەی خۆیا چەنێ عەزابی ئەو مناڵەی ئەدا، ئەو عەرزەش ئەوەنە عەزێتی ئیماندارەدا، چونکە ئەو عەرزە لە ئەسڵا دایکمانە. خوای گەورە ئەفەرموێ منها خلقناکم، ئێوەمان لە ئەرز دروست کردووە، وفیها نعیدکم، و ئەتانگەڕێینەوە ناو ئەو عەرزە، ومنها نخرجکم تارة اخرى، و جارێکی تری لە ناو ئەو ئەرزە دەرتانەکەین بۆ ڕۆژی قیامەت بۆ حساب. جا ئەو ئەرزە لە ئەسڵا دایکمانە، کاتێ وەفاتەکەی ئەچیتە ناو زگی ئەو ئەرزەوە، ئەو دایکە ئەڵێ من چەنێکە لە من چەنێکە لە من بە دووری و گومی لێم، باوشت پێیاکە. ئەڵێ ئەو دایکە چەنێ ئەزێتی ئەو منداڵەیەدا، ئەو ئەرزەش ئەوەنە ئەزێتی ئیماندارەدا. سەلەف فەرموویانە نعم المنزل القبر لمن أطاع الله، باشترین شوێن و جێگا بۆ ئەو کەسەی کەوا گوێڕایەلی خواکان لە ناو قەبرە، نەعیمی قەبرە، لەزەت و تام و خۆشی ناو قەبرە بۆ ئیماندار، باخێکە لە باخەکانی بەهەشت.